چڕتر دەکەن و ئەرکیان زیاتر دەبێت. جا لەم بەشەی پرۆگرامەکەدا باس لە نوێترین بڕیارەکانی ئەم لیژنەیە دەکەین، بزانین نوێترین بڕیارەکانیان چین و بەتایبەت لە ماوەی ڕابردوودا یەکێک لە بڕیارەکانیان ئەوە بوو کە دەبێت ئەو شوێنە گشتیەکان یاخود ئەو شوێنانی کە خواردن و خواردنەوەکان دروست دەکەن و پەیوەندی ڕاستەوخۆیان بەلایەنی تەندروستی هاوڵاتیانەوە هەیە، ماوەی هەفتەیەکیان بۆ دیاری کردبوون کە دەبێت خەزانی ئاوەکانیان یاخود تەنکی ئاوەکانیان پاک بکەنەوە، لەگەڵ پاکردنەوەکەشیان ئەگەر ژەنگی دروست کردبێت یاخود زۆر کۆن بێ ئەوە ئەمان پێویستە تەنکیەکانیان بگۆڕن. جا لەسەر بابەتەکە و لەگەڵیشیدا باس لە لایەنە تەندروستیەکان یاخود ئەو بابەتانەی کە پەیوەندی بە لایەنی تەندروستی هاوڵاتیان و خۆراک و ماوەی بەسەرچوونی بابەتەکانەوە هەیە گفتوگۆ دەکەین و لەگەڵیشیدا بە گشتی ئەگەر دەرفەت هەبێ بە وردی و کەمێک بە کورتی باس لە کار و چالاکیەکانی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی دەکەین. لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین بە میوانداری بەڕێز هیوا ساڵح کە بەڕێزیان نوێنەری تەندروستین لە لیژنەی باڵای لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی. کاک هیوا بەیانیت باش و بەخێراتی. سپاس بەیانی باش و سپاس بۆ ئەم دەرفەتە. بەخێر بێی سەرچاوان. کاک هیوا ئەم بڕیارە کە تایبەت بە پاککردنەوەی تەنکیەکان یاخود لایەنی تەندروستی و پاک و خاوێنی تەنکیەکان و گۆڕینی تەنکیەکان ئەگەر ژەنگی هەڵێنابێت، ئەم بڕیارە بڕیارێکی نوێیە یاخود تا بڕیارەکە لە ماوەی ڕابردوودا و لە پێشتریشا هەر هەبووە بەڵام بۆ ئێستا بە کرداری کراوە یان بڵێم بە جدیەوە کاری لەسەر کراوە؟ بەڵێ زۆر سپاس. ئێمە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی قەزای مەرکەزی سلێمانی هەموو مەوسمێکە لە هەموو وەرزێکە خۆ گونجاندنی کارەکانمان ئەکەین جگە لە کاری پشکنین و بەدواداچوونەکان کۆمەڵێ ڕێنمایی دەرەکەین و ئەو ڕێنمایانە وەکو لیژنەی باڵا خۆمان سەرپەرشتیار دەکەین بۆ چەند لیژنەیەک کە زۆر پسپۆڕیان لە بواری تەندروستیا هەیە. بەڵێ ئەمە وەکو تێکی سەربان و ئەوەی کە بینراوە کە بەڕاستی ئەگەر وەزعەکە ئێمە بینیمانە ئێوە تان بینیە و ئیعلامی شازام زۆر بێ ئیعلام بینی بەڵام ئێمە هەندێک شوێنی تر چوین کە زۆر پێویست بۆم بڕیارە بەڕاستی چکە ئێمە لە تەندروستیە لە بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستیە ئەو شوێنەی کە مۆڵەت یەریەتێ کە کار بکە و کە خۆراک بدا بە هاوڵاتیان و سیقەی پێدرێت یەکەم شت ئاوەکەی فەحسەکرێت کە ئاوەکەی فەحسەکرێت ئەگەر شیاو بوو مۆڵەتەکەی بۆ ئەدرێت بە هاوڵاتیەکە بەڵام ئەگەر نەشیاو بوو چەند جارە بۆی فەحسەکرێتەوە. ئەمە 6 مانگ جارێک نییە، ئەمە ساڵی جارێکە. زۆر ئەم مۆڵەتە بەهۆی هەندێک ڕۆتیناتەوە ساڵ زیاتر ئەمێنێتەوە. بەس تەنکیەکە پێویستی وێ 6 مانگ جارێک پاک بکرێتەوە. ترێمە بڕیارە کە دەرکرا لە پای ئەوە بوو کە خۆڵبارینێکی زۆر زۆر هەیە ساڵ بەڕاستی زۆر پێویست بوو. هەندێ شوێن هەیە سەربانەکانیان بە تەواوەتی کۆنە و بۆتە هۆی کۆبوونەوەی پاشەڕۆ و پێویست بۆ ئەم بڕیارە کە ئێستا حالیەن ئیشەکات و هاوڵاتیان و خوێندکارەکان لەخوا بەزیابێک زۆر بە دەم داواکارەکەی ئێمە ڕۆشتون و ڕۆژانە خۆیان تەلەفۆن دەکەن چ جۆرە بەرمیلە بەکاربێنین چۆن بەکاری بێنین یا چۆن پاکی کەینەوە بەرەوە زیانی تەندروستی نەبینەوە. خاوەنی شوێنەکانیش هاوکارێکی باشن خۆیان پەیوەندیتان پێوەکەن و ڕاوێژتان پێکەن. بەڵێ بە تاکید ئەوەی کە ئێمە ئەیبینین کە سەرپێچیکارە بڕێکی زۆر کەمە بە ئامار لە لامانە کە سەرپێچیکارەکان لە چاو پابەندەکانە زۆر زۆر فەرقی هەیە. باشە لە دوای ئەوەی کە ئەم ماوەی هەفتەیەکیان بۆ دەستنیشان کرابوو ئێوە ئەڵبەت بەدواداچوونەکانتان بەردەوامە ئەو کەسانەی کە گۆڕیویانە بڵێ ئەگەر پاکردنەوە بێ ئەگەر تەنکیەکە بێ گۆڕیبێتیان ئیتر تەواو ئێوە وازیان لێ هێنن یاخود بەردەوامن لە بەدواداچوون بۆی کە ئاگاداری تەندروستی هاوڵاتیان بن؟ بەڵێ ئێمە ئەم ئیشە دوو ئیشە بە ڕوون بێت ئیش یەکەمیان لە ناو دوکانەکەیە کە ڕۆژانە لیژنە چێتە ناو دوکانەکان. ئیشێکی تریان ئەوە بوو کە ئیزافەمان ئەوتمان خۆگونجاندنی لیژنەکانە لەگەڵ مەوسیمەکانە ئەوەیە کە چوینە سەربانەکان بۆ سەیرکردنی تەنکی سەربانەکانیان. ئەگینا بۆ ئەوەی کە پێشتر نەبوو کاک هیوا یاخود هەبوو؟ پێشتر ئەم بڕیارە هەر هەبووە باش بەس وەکو ئێمە خۆشبەختانە لە 1/1/2023 ئەم لیژنەیە کە هاتنە سەر کار بە فەرمانی نۆکو نوێنەری تەندروستی فەرمانی بەڕێز بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی و وەژێر سەرپەرشتی بەڕێز قایمقامی سلێمانیە زۆربەی ئەو بڕیارانەی کە پێشتر هەبووە تەنفیزمان کردووە. جێبەجێمان کردووە و یامانە بە ڕاگەیاندنەکان بۆی هاوڵاتیان لێ ئاگادار بن. تازەترینیان ئەو بستەیە بوو کە پێشتر ڕەفز کرا بوو کە هاوڵاتێک بە دزیەوە یان بڵێن دوور لە چاوی لیژنەکانەوە ئیشە کرد و دەستمان بەسەرا گرت. بەڵێ ئەم مەوزوعی تەنکی سەربانە بەر هەبووە و. حتا کۆمپانیاش هەیە خاص بۆ ئیشان ئەگەر پێویست نەبووە کۆمپانیا دروست نەبوو. دروستە. جا ڕەنگە ئێستا هاوڵاتیان بڵێن باشە کە ئەم بڕیارە پێشتریش هەر هەبووە بۆچی ئێستە زیاتر بە جدیەوە کاری لەسەرەکەن بۆ ماوەی هەفتەیەک ئێستە ماوەی هەفتەیەک دەستنیشان کراوە بۆ لە ڕابردووە ئەمە نەکرا پەیوەندی بەو خۆڵبارینەوە هەیە کە باست کرد وت کاریگەری زیاترێ بێت؟ من یانی بەڕاستی ئێمە با شتێک نەڵێین کە لەسەر ئەوەی کە من لەسەری بەرپرسم لە یەکی یەکی 2023 لیژنەی باڵای قایمقامیەتم پێشترم بڕیارە هەرە بووە ئیشی لەسەر کراوە بەس بەو شێوازی فعلی کە کە ئیشی لەسەر کرا بڵاوکراوەتان نەبوو بێ لەسەر پێشتر بڵێ پێشتر ئیعلان نەکراوێ بەڵێ بەڵام من ئاگاداری ئەو پێشتر نیم بەڵام من دەستخۆشی لە بەرز قایمقام و بەتایبەتی دەستخۆشی لە بەڕێز کاگرەکانەکەم سەرۆکی لیژنە هاوبەشەکان زۆر هاوکار بۆ بۆ هەموو لیژنەکان مەجالی و هەموو ئەندامەکان لە بوارەکانی خۆیانە بە ئاسانی و بە سەربەستی ئیش کەن و ڕێنمایەکانی دایرەکانی خۆیان جێبەجێ بکەن. ئەمە کاک هیوا تەنها ئەو شوێنانە دەگرێتەوانێ کە خواردن دروست دەکەن ئەی بۆ نمونە ماڵان یان ئەوەتا پڕۆژەکان سیتیەکان بە تایبەتی ئەوەش بەردەوام کاری لەسەرەکەن؟ لیژنەی سیتیمان هەیە و بەردەوام سەردانیان کردون و sample یان لێ وەرگیراوە و براوە بۆ فەحس و خۆپاراستنەکە. بەڕێوەبەرایەتی خۆپاراستن کە فەحسی ئاوێکی سیتێکەکە بە نووسراو ئەیاتەوە بۆ ئێمە بۆی کە ئێمە ئیجرائات کەین. ڕەنگە ماڵەکان گەڕەک بە گەڕەک و ماڵ بە ماڵ تۆزێ قورس بێ بتوانن کۆنترۆڵی بابەتەکە کەن، بەڵام پرۆژەکان و سیتیەکان ئاسانترە. بەڵێ ئاسانە، چونکە ئێمە ماڵ بە ماڵ ئێمە بەڕاستی ئەو لیژنانە کە ئێستا لەسەر پێن و هاوڵاتیان خۆیان ئەو هۆشیاریان ئەو لیژنانەی کە ئەمڕۆ ئیشەکەن و لەسەر پێن هەمووی هۆکاری ئەوەیە کە هاوڵاتی زانیاری هەبێ ئێمە هاوڵاتی ئەوە ئەوەی ترێکی کە ئەیکا مەسەلەن تەکی سەربانێکی پاکاتەوە ئەرکی خۆیەتی و ئێمە فریای ئەوە ناکەین بەڕاستی. دروستە وەکو فریاکەوتن فریا ناکەم بەس وەکو ڕێنمایی وەکو داواکاری داواکاریتان لەوانیش هەیە کە بەڵێ بەڵێ تەئکید چونکە تەنکی ماڵەکان سەربان زۆر زۆر مهمە ئەمە و ئاوەی کە یێتە ناو بەلوعای ماڵەکانەوە ئاوێکی تەواو پاکە لەژێر کۆنترۆڵی بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی و بەڕێوەبەری ئاوی سلێمانییە. هەموو ئەو ئاوەی کە filtration کراوە کە کلۆرینی بۆ کراوە ڕۆژانە فەحسەکرێت تیمی تیمی ئاومان هەیە ڕۆژانە sample وەرەگیرێت لە هەموو سەرچاوەکان یا و لە تەنکی سەرەکیەکان لە لە پرۆژەکان لە هەموو وەرەگیرە ئاوێکی زۆر پاکە بەڵام کە هاتە ناو ئەو تەنکی سەربانە ئێمە خوازیارین کە تەنکی سەربان نەمێنێ بەڕاستی یان ئەگەر نەمێنێ و گرفتە نامێنێ بەڵام تەنکی سەربانەکان زۆر زۆر پێویستە شەش مانگ جارێ پاکرێتەوە چونکە ئەو کلۆری کە تێیەکرێت لەو لەو شوێنەی کە ئاوەکەی filtration کراوە دوای ئەوە بێ بە ئاوی خواردنەوە کلۆرینەکە تا ماوەی سێ ڕۆژ ئیشەکە ئەدەم کلۆرە ئێمەش ئەبینی سێ ڕۆژ جارێک کەمترین جا سێ ڕۆژ جارێ ئەوێتەوە ئاوی بەلوعە ئەمە ئیشی خۆی کردووە وەکو بەڕێوەبەرایەتی خۆپاراستن و بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی ئیشی خۆیان کردووە بەڵام ئەوەی کە مێنێتەوە هاوڵاتییە کە تەنگی سەربانەکانیان پاک ڕابگرن. ئێوە لە ماوەی ئەم ماوەی ڕابردووە کە بەدواداچوونی زۆرتان کردووە بۆ ئەو شوێنانەی کە چاودێری تەنکیەکانتان کردووە و ئینجا لەگەڵیشیدا ئاوەکەی نمونەتان لایە یاخود هیچ ئەنجامێکتان لایە کە تەنکی لێ بووبێ زۆر زۆر کۆن بووبێ زۆر ژەنگایی بووبێ یاخود ئاوەکەی پیس بووبێ کە بەکار هاتبێ بۆ دروستکردنی خواردن و خواردنەوەکان؟ بەڵێ ئێمە پێشتر حەملەیەکمان کرد پێش بڕیاری حەو ڕۆژەکە خۆمان بەدواداچوونێکمان کرد بینیمان تەنکی سەربانمان بینی هەمووی ژەنگ بوو هەمووی قەوزە بوو هەنی بەڕاستی وێنەکانی دانرا لە page ی قایمقامیەت تا پێش دوای ئەو حەو ڕۆژەکە درا بە هاوڵاتیان ئەومان بینی بۆی ئەو بڕیارە ئەو سەخفی زەمەنی و ئەو کاتەمان دانا بۆی کە شوێنکارەکان پابەندن بەڵێ تەنکیمان بینی بە تەواتی ژەنگی کردو هەتا مەجموعەیە سەربانە بەلوعامان تەنکی سەربانەکانمان کردەوە و ڕشتمان ئەمجا ڕشتین یانی بەڕاستی. ئەگەر خاوەن کارێک پابەند نەبووبێت بە بڕیارەکەی ئێوە سزاکەی چییە بێت بۆیان؟ ئێمە یەکەم جار ڕێنماییمان ناوە بە هاوڵاتیەکە کاتیشمان ناوە دەی کە چوینە لای ئەگەر جێبەجێ نەکردبێت ئیتر ئەوەی ئیجرائاتی لەگەڵا بکرێت بەڵێ ئێمە غرامێکی قورسیانەکەین. غرامەکە دیارە بڕەکەی لە چەند بۆ چەنە؟ ئێمە دەسەڵاتمان دراوەتێ لە قایمقامیەت دارایی دەسەڵاتیان دێت لە ملیۆنێکەوە تا 5 ملیۆن غرامە بکەین وەکو قایمقامیەت بەس هەندێ غرامە هەیە دەسەڵاتی دایرەکەی خۆمانە هەیە ئەوەش هەر هاوکاری هاوڵاتیان کراوە. ئەگەر ئەم هاوڵاتیە دووبارەی کردەوە تەنکیە لیژنە چووە سەر ئەو تەنکی نەگۆڕی یا پاکی نەکردووە بۆی داخرێت. داخرێت. بەڵێ داخرێت و ئیعلانیش دەکرێتەوە. باشە کاک هیوا بە گشتی ژمارەی سەرپێچیەکان ئەگەر لە سنووری پارێزگای سلێمانیا ئێمە باسکەین کە لە ژێر دەسەڵاتی ئێوەیە. سەرپێچیەکان زۆرن بۆ ئێستا بە بەراورد بە ساڵانی ڕابردوو؟ ڕەنگە زۆر جار هاوڵاتیان وا لێکدانەوەی بۆ بکەن کە سەرپێچیەکان زۆر زۆرن یعنی بەردەوام ڕوو لە زیاد بوونە ئایا ئەمە هەر بە بە کرداری دروستە سەرپێچەکان ڕوو لە زیاد بوونە یاخود بە بەراورد بە ژمارەی سەردانکردنەکانی ئێوە بە بەراورد بە بەدواداچوونەکانی ئێوە ژمارەکان کەمە؟ بەڵێ ئەوەی ئێمە دەسەڵاتی ئێمە نەک سنووری پارێزگای سلێمانی تەنها سنووری دەسەڵاتی قایمقامیەتی قەزای مەرکەزی سلێمانی دەسەڵاتمان هەیە ناحیەکان ئێمە ناگەینە سیتەکەوانە لەبەرەوە ئێمە لیژنەکانی قایمقامیەتی خۆیان هەیە بەڵێ ئەمە تانجەرۆمان هەیە بەکە بەکرەجە و بازیان نیژێتەوە لای ئێمە ئێمە وەکو ئەوەی کە ئەو ئاماری کە لامانە من باوەڕ ڕاست بێتەوە کە ئێمە ئەمە ئیشێکی ئێمەکی هەڵمەت نییە هەڵمەتی بێت و چەند ڕۆژێ بە کۆتای بێ ئیشەکە ئێمە هەروە بۆ لە یەکێکەوە هەموو ڕۆژێ هەروەکو هەڵمەت ئیشمان کردو هەر بۆ نیازش بەڵێ ئەرەوەڵا بەڵێ ئێمە تایەکی چوار ئەو ئاماری تایەکی پێنج یعنی لە مانگ یەک تایەکی پێنج کە ئەو چوار مانگە کە ئامارێکمان لە 31537 سەردانمان کردووە. لەو 31 هەزارە 3657 سەرپێچی کارمان هەبوو. یعنی ئەوەی کە سەرپێچی کردووە لە سەدا یانزەی ئەو ئامارە 89 پابەند بوو. لەگەڵ ئەوەشا لیژنەکان بوو شێوە چڕەیشیان کردووە بەو پسپۆریە بەردەوامەی کە بە وردی ئیشیان کردووە ئەو ئامارە هێشتا ئامارێکی باشە ئامارێکی بەرزە ئەوەیش کە داخراوە کە دراوە داخراوە و ماوەی حەو ڕۆژ داخراوە لە 243 شوێن داخراوە کە کاتە 0.7 یانی لە 1000 سەدانە حەوت شوێن داخراوە ئەمانە هەمووی ئاماری باشن 48 دادگامان هەیە لەو چوار خۆشی خاوەنکارەکان پابەندێکی باشن بە بڕیار و ڕێنمایەکانی ئێمە ئێمە لیژنەی ئێمە خاتون ئێمە وەکو وتمان ئێمە هەم بە شێوازی هەڵمەت ئیشەکەین یعنی بەوە نیە هەڵمەتێک بێت و کاتێکی بەردەوام ئیشەکەین بەڵام خەڵکی نابێ بترسێ ئێمە وەکو ئەوەی کە ئێمە هاوڵاتیان ئاگادارەکەین و لە چەند حاڵەتێک ئەمە ڕۆژانە بە ئەتنان گۆشت دەخورێت چەند حاڵەتێکی بەسیتمان هەبوو نابێ هاوڵاتی بترسێ بەڕاستی ئێمە ئێمە من خۆمان سەرمان لەوە سوڕمێ ئەو هەڵمەت و ئەو ئیعلامە بەقوەتەی کە لیژەکان ئەم ساڵ کردویانە کۆمەڵی خەڵکی هەیە بەردەوام لەسەر پێشی یعنی بەڕاستی یعنی ئەو خەڵکانە بازانم ویژدان نازانم چردیان هەیە یعنی بانی زۆر بەڕاستی یعنی غیرەتێکی هەیە لەو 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 ئەگەر یعنی غیرەتی بۆ شکاندنی کەسایەتی خۆی کە هەر سەرپێچیەکێکە کە بە عەمدیە بەڕاستی تەزویرات کردنێکە یا مەسەلەن دەستکاریکردنی بەروارە گۆڕینی بەرهەمێکە بۆ بەرهەمێکی تر هەنی بەڕاستی ئەمە زۆر شتەکە خۆشمان سەرمان ئەوەی کە ئێوە بڵاوی ئەکەنەوە لە page ەکەی خۆتانە کاک هیوا بۆ هۆشیارکردنەوەی هاوڵاتیانە بۆ ترساندنی هاوڵاتیان نییە. بێگومان بۆ ئێمە دڵنیایین بە هاوڵاتیانە گیناخۆ لەوانەیە ئێمە ئیشەکەی خۆشمانەکەین ئیعلانی ناکەین بەس خۆ بۆ ئیعلانێکی ئێمەیکەین بەس بۆی کە هاوڵاتی دڵنیا بێ بزانێت لە کوێ نانە خوات لە چ گۆشتێکی خوات ئێستا ئێمە حاڵەتی گۆشتی سەرجادە بە تەواوەتی یعنی بەڕاستی ئەگەر هاوڵاتیان یعنی زۆر کەم بۆتەوە ئەگەر هاوڵاتیان تۆزێ هاوکاریمان بکەن ئەوەش نەکڕن یعنی بەڕاستی لیژنە هەموو کاتێ نایگاتێ حیوان لەسەر برە تا لیژنە کۆ هاوکاریتان بکەن چ لە نەکڕینی چ لە ئاگادارکردنەوەکەشی بەس نەیکڕن ئاگادارمان ئەکەنەوە زۆر جار زۆر سوپاسیان نەکەیت بەس نەیکڕن ئەگەر هاوڵاتی نەیکڕێت ئەو ئەم خاوەنکارە و بەردەوام چەند هەزارێکە ڕەنگە تەندروستی خۆی بخاتە مەترسیەوە بەتاکید بەتاکید کە فەرقێک هەیە لە نێوان ئەو پارەی کە لە قەسابخانەکانە وەریگیرێ بەرامبەر بەوەی سەر شەقامەکان بەڵام ئەبێ لانی تەندروستیەکە لەبەرچاو بگیرێ پێش ئەگەر ئەگەر جوان جیایکەیتەوە فەرقەش نابینیت. تۆ ئێستا مەسەلەن چی لە شوێنێکە لە بازاڕە گۆشتێکی جوانی پاکراوە کڕیت تۆ لێرە بەس لێ لاشەیەکە بە خۆڵەوە یەکسەر بۆ لەتەکات و هەمووی بەیەکەوە داتێ چەوری پاراسە هەم بەڵێ هەمووی هەمووی بەڵێ یان وەڵای زۆر سێری کە ئەو فەرقە پارەیەش نابینی بڕوا کەواتە ئەتوانین بڵێین لە سلێمانی سەلامەتی خۆراکمان باشە؟ تخوا بەزیابێ وە ئێمە پێشتریش وتومانە شاری سلێمانی بە شانازیەوە ئەڵێین یەکێک لەو شارانەی کە زۆرترین سەلامەتی خۆراکی بۆ تاکانی فەراهەم کردووە هەم لە لە هەم لە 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 quality ە هەم لە quantity ە ئێمە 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 زۆر جارە چینە ناو ئەو بابەتانەوە کە ئایا ئەم خۆراکە ئەو خۆراکەیە کە مەسەرەن ئەو نرخی خۆراکی بەرز بێ کە هاوڵاتی سوودی لێ بکات. تۆ تۆ دەستکاریکردنی جۆرێک لە ڕۆنە لە ماستە ئەمانە هەموو قسەمان لەسەر کردو و مەجالمان نەیاوە ئەمە جگە لەوە کە ئەم ڕۆنە بۆ خۆراکەشیە بەڵام جیاوازی لە نرخ و لە quality ڕۆنەکە نەمان هێشتا تەزویراتە بکرێت یعنی ئەمە هەم quality هەم quantity ش. بەپێی دوێنێ بابەتێکم بەرچاو کەوت بەپێی ئەو ئامارانەی کە هەم ڕێکخراوە نێودەوڵەتیەکان هەم ڕێکخراوە ناوخۆیەکان لەسەر سەلامەتی خۆراک بڵاویان کردبووە دەڵێ سلێمانی سەلامەتی خۆراک لە ڕیزبەندیەکانە لە پلەی یەکەمە لەسەر ئاستی ئێراق. کەواتە پلەی یەکەمی وەرگرتوو پلەیەکی باشی هەیە. مەگەر تۆ سەیری کەی ئەگەر باسی quality control ی خۆراک بکەیت پێناسەیەکی بکەی ئێمە ئەڵێی پاراستنی خۆراکە هەر لە کێڵگەوە لە هەموو ئەگەرەکانی کیمیایی بایۆلۆجی بەکتۆلۆجی تا ئەگاتە سەر چەتاڵی هاوڵاتیان. ئێمە هەموو لیژنەکانمان دابەش کردووە هەر لەو خۆراکەی لە حەقلەوە تا عەلوەکە لیژنەی عەلوەمان هەیە لە حەوتی بەیانیەوە لەوێن ڕۆژانە contact مان هەیە بەردەوام و هەرچی خراپ ببێت هەرچی بۆگەنی کرد بێت کە ڕووی کرد بێت لەوێ نایان خێتە بازاڕەوە. ئەمە ئەمە لیژنە ئەمجا دوای کۆگامان هەیە لیژنەی کۆگامان هەیە دوای لیژنەمان هەیە لیژنەی تایبەتمەندە بە هەموو شوێنەکان لیژنەی یەک و دوو سێ و چوار ئەمانە هەموویان ئەچن هەموو شوێنەکانەوە عنی بەڕاستی ئەوەی کە کراوە ئەم پێناسەیە کە FDA و کە WHO لەسەری ڕۆشتون ئەو پێناسەمان جێبەجێ کردووە دڵنیاین بە هاوڵاتیان. بەڵێ باشە کاک هیوا لە چ کاتێکا یان بڵێم سەرەتا ئاماژەت بەوەدا کە وتت ئێمە هەر شوێنێک ئەگەر سەرپێچی هەبێ و پێشتر ئێمە ڕێنماییان ئەدەینێ یان بڵێ ئاگادارکردنەوەیان بۆ کەن دواتر سەرپێچیان بۆ کەن لە چ کاتێکا بڵێ مۆڵەتیان لێ وەرەگیرێتەوە یان لە چ کاتێکا ئەدرێتە دادگا کەیسەیە کە بدرێتە دادگا کام کەیسانن؟ بەڵێ ئەو کەیسانن کە تەزویرات دەکەن ئەو کەیسانن کە کە هەڵەسن بەروار دەستکاری کەن ئەو خۆراکی بەسەرچوو ئێنێکەنەوە لە کیسدان و بەرواری تازەی لێنێ بەروا درێژکردنەوە ئەمانە هەمووی یان ئەو مەوزوعی ئەسپەکە ینی ئەوەی کە ئەگەر ئەسپەکەش زۆر جار قسەی لەسەر ئەگەڵ بۆ خۆراکەشە ئەگەر هەر شتێک بێ ناوێ ئەگەر بەڕێک بێت هەرچی بێت حیوانێکی سەلیمیش بێ نابێت بە دزیوە سەر بڕێ بێت چێتە کوشتارگە. کوشتارگە دواتر. دواتر بدرێ بە هاوڵاتیان ئەوان هەمووی دراون بە دادگا کۆمەڵە حاڵەتی ترمان هەبووە دو حاڵەتی دوێنێ کە ئەو بستەی ڕەنگدارە کرد و تەزویرێ کردەوە هەردراوە بە دادگا. یعنی شتەکان جا کاک هیوا لەسەر بابەتی ئەسپەکە لای هاوڵاتیان هەر بۆ خۆشی قسەیەکە کران و جا باشە خۆ نرخی ئەسپەکە گرانترە لە مەڕێک یا بزنێ یاخود مانگایەک بۆچی ئەسپ سەربڕدراوە لەم نێوەندەیە؟ ئەسپ فرۆشراوە بە 185 هەزار بە 160 هەزار ئەمە ئەسپی قاچکاو و نەخۆش و ئەوانن کە ئیشیان پێ نامێنێ ئەمە کۆمەڵی خەڵک بوون بەڕاستی هەمان دەستگیر کران. بەڵێ با هاوڵاتیان ڕاستە ئەوان ڕاستە بەڵام ئەوەی ئێمەش ئاوایە بەڵێ قارچکا و نەخۆشەکان درێت بە کۆمەڵی خەڵک ئاوا ئەفرۆشێ بە هاوڵاتیان. بەڵێ لە کاتی ئەم فیستیڤاڵانە کاکی واکە بەردەوام ئەکرێت فیستیڤاڵی خواردنەکان کە ئەنجامەدرێت ئێوە لیژنەتان هەیە لە نێو فیستیڤاڵەکانە کە بەردەوام چاودێری ئەو خواردنانە بکا کە نمایش ئەکرێت و هاوڵاتیان لێ ئەخۆن؟ بەڵێ من لیژنەمان چۆتە ئەو فستیڤاڵە و بەس ڕامان نەگەیاندووە و خۆشمان ناسان و ئاشکا فستیڤاڵێکی زۆر جوان بوو ئەوەی کە بینیمان بەڵێ شتێکی زۆر جوان بوو چوینە شوێنەکە بەڵێ بەڵام ڕامان گەیان و نە خۆشمان ناسان بۆ بزانین کە سەرپێچی هەیە لەخوا بەزیابێ سەرپێچیانە نەبوو لەخوا بەزیابێ نەبوو لە هیچ فستیڤاڵەکانە ئەو فستیڤاڵی کە بینیمان تامەکە بەڵێ شتێکی زۆر جوان کرابوو لەبەر ئەوەی کە فستیڤاڵی جامیعەی سلێمانی کاتەکەی زۆر زۆر کەم بوو عنی عنی ڕەشەبایەک سەر خۆی ڕای ماڵی بەڵام ئەوەی بینیمان ئەوەی هەواری شار هەمووی بەڕادی خۆی هەبوو هەمووی شتێنی جیاواز بوو عنی خراپ نەبوو شتێکی جوان دەرچوو تر ئێمەش بۆیە کە چووینە ئەوێ بۆیە شتەکە ناشرین نەبێت ئەوە سەرپێچی نەبوو ئیعلانمان لەگەڵ خۆمان نەکرد باشە کاک هیوا لە چوارچێوەی کار و چالاکیەکانی ئێوە بۆ نمونە کاتێک کە دەچیتە مارکێتێکەوە دەبینیت بابەتە لە قوتونراوەکان بە تایبەتی کاتێک کە سەیری بەروارەکەیەکەی بەروارێکی دووری هەیە بەروارەکەی ماوێتی بەڵام کە دەیبێتە ماڵەوە هەڵێ بچڕی دەبینی کە ڕووی کردووە یان تێک چووە ئەمە هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە؟ بۆ خراپ هەڵگرتنەکەیەتی ئەگەڕێتەوە یان لەو کاتەیە کێ سزا ئەدرێت ئایا خاوەن مارکێتەکەیە یا خاوەن کۆگاکەیە کێیە؟ ئێمە ئەو حاڵتانەی کە دروستە بێت مەسەن هاوڵاتی مادەیەکی کڕیوە لە مارکێتێکە یەت سکاڵا نێرە بۆ ئێمە تەلەفۆنی سکاڵامان ئێمە یەکسەر لیژنەی تایبەتمەندی بۆ دێری. بەدواداچوون بۆ ئەو بەرهەمە ئەکەین بۆ بەرهەمەکە دوایەوە کە بەرهەمەکەش مشکلێ نەبوو بە هەموو مارکێتەکەی بۆ سەیرەکەین ئەنی بەڕاستی لیژنەکە بە تەواوەتی تەختی ئیشەکەکە بەڵام ئەبێ هاوڵاتی خۆی بزانێت من خۆراکێکە کڕم پەنیرێکە ماستێکە خواردنێکی لە قوتونراوە ئەبێ سەیریکەم بزانم لە چ پلەی گەرمی گونجاوە بێ دابنرێت با بەروایشی لەسەر بێت من ماستێ 21 ڕۆژە پێویستە لە بەڕادا بێت ئەگەر لە دەرەوە دانراوێ بە چەند سەعاتێک ڕوا بەرەو گەنین یا مەسەلەن پەنیرە هێلکە هێلکە زۆر زۆر زەرورە کە لە لە پلەی گەرمی یانزە بۆ 15 پلەی سەدیە هەڵبگیرێت. جاری وای بینی لەبەر خۆرایە لە دەرەوە لە شوێنێکە بەڕاستی ئەمانە هەمووی هەمووی هۆکارن بۆ خراپبوون لەبەرەوە مەرجی یەکەمی پاراستنی خۆراک کۆنترۆڵکردنی پلەی گەرمیە ئەگەر هاوڵاتێکە سێریکە بزانێت خۆراکەی لە چ پلە گەرمیەکە هەڵگیراوە توانێت بیکڕێ ئەگەر زانی ئەو پلە گەرمی بۆ فەراهەم نەکراوە نەیکڕێ چونکە هەندێ کالێکی کیمیاوی و بەکترۆلۆجی هەیە نە تامی خۆراکە تێکەیات نە بۆنی خۆراکە تێکەیات نە ڕەنگی خۆراکە تێکەیات بەس کە ئی خۆیت ژەهراوی بوون ڕۆیە ئەو نمونەی کە بینیمانەوەی خوێنکارەکان بەداخەوە چبوون بۆ گەشتێک بەهۆی زەڵاتەوە. من پێش پێشەوەی ئەوان گەنە ئەوێ من لیژنەی قایمقامیە لەناو خەستخانەی شارەوە بە سوپاسەوە بۆ ئیدارەی خەستخانەی شار مەجالیانە چینە ژوورەوە. سەرچاوەکەتان دۆزیەوە هەر ئەو بوو کە وتی زەڵاتێ یان پرسیارمان لێ کردن ئای تۆزێ ئیهمالی خۆیانی تێ پێوە دیار بوو. بریانیەکیان خواردبوو بریانەکە شەو دروست کرابوو لە حوتی بەیانیەوە بردبیان ناو پاسەکەوە تا یانزە و دوانزە خواردبیان کە بەڕاستی هۆکار بوو بۆی کە ژەهراوی بوون بۆ هەموان بێ و زایدن زەڵاتەکەش هەر باوی دوکان شت پیانەوە. بە ئاوی دوکان. باوی بەحرەکانی ئەگەڕێتە بۆ خراپ هەڵگرتنەکەی بابەتی بریانەکە. بۆ نمونە بۆیە هێنامانەوە بەڵێ ئەو بەکارهێنانی خۆراکە کە نەزانی چۆن بەکاری ئێنیت. نە تامی تێکچوو بوو ناتش خوێنکارەکان وتیان نە تامی تێکچووە نە ڕەنگی تێکچووە نە بۆنیش بەڵام خواردیان ئەوە بوو ژەهراوی بوونەکە حاڵەت بوو یعنی هەمویان بەیەکەوە ئەوەی کە زۆر پێی دیاریش نەبوو یعنی هێڵن جیانێکی هەر هەبوو یعنی هەرچی کە ناڕەحەتە هەر. ئەوەی کە گومانی لای ئەوان دروست کردبوو ئەیوت ئەوانی کە زەڵاتەکەیان نەخواردوو هیچ کێشەیەکیان نەبوو و تووش نەبوون یعنی حاڵەتەکەیان بۆ ناتوە. باشە کاک هیوا لەسەر ئەو پرسیارەی کە کردم بابەتی خراپ هەڵگرتنەکە پلەی گەرمیەکە ئێستا ئەگەر حاڵەتێکی وا هەبێ لە مارکێتێکە هاوڵاتیەکە بگەڕێتەوە بۆ مارکێتەکە بڵێ شتێکی وا بووە هەندێ جار خاوەن مارکێتەکە ئەیگەڕێنێتەوە بۆ کۆگاکە بە کورتەکەی کۆگاکە خەتابارەکە ئەو کاتە ئیجرائاتی ئێوە چیە بێت بەدواداچوونەکانتان چیە بێ ئەچن سەردانی کۆگاکە بکەن یان ئەگەر هاوڵاتەکە یەکەم جار بێتە لای مارکێتەکە بەرپرسە. ئەگەر هاوڵاتەکە یەکەم جار بێتە لای ئێمە ئێمە ئەچێت لیژنە ئەچێتە مارکێتەکە یەکەم جار لە مارکێتەکە ئەم بەرهەمە لە کێ کڕیوە وەصلی پێ ئەڵە لە فلان کۆمپانیا لە فلان کۆگا کڕیمە سێری ئەمەکەین ئەگەر لای ئەم خراپ بوو بووی ئەگەر لای ئەو خراپێ بە دوای سەرچاوە ئەگەڕین ئێمە ئەم لیژنەیە کەم چەند مانگیشان کردووە دەستپێکردنی ئیشێک بۆ تا کۆتاییان گەیاندووە وەکو بینراوە هەموو جارێک وا بووە ئەو لیژنەیە چێت بدوایەکەوێت ئەو ڕۆژە دوای سکاڵای هاوڵاتیەکەیت ئەگەر زۆر جار سکاڵای کراوە بۆ تەلەفۆنەکەی بۆ ژمارەکەی سکاڵای دوای کەوتنی واژە بۆ هەر ئێمەش خۆمان هەرەکەین ینی بەڵێ ئەو کاتە ئێمە وەکو لیژنەکە ئەچێت شوێنەکە دەستی شانەکات خۆراکەکە یەنێ بە نمونە ئەگەر خراپ بوو بێت دەبینەوە بۆ پشکنین بۆ خۆپاراستن و راپۆرتیا بە ئێمە و ئیجرائاتی لەگەڵ ئەکرێت. ئەمە بۆ حاڵەتی تەزویرەکانیش هەر بە هەمان شێوە لە مارکێتێکا ببینرێت ئێوە ئەگەڕێنەوە بۆ سەرچاوەکەی بەدوایا ڕۆن؟ ئەوەی کە هەمووی وا بوو ئەوەی کە ئێمە بینیمانە ئێستا ئەو مۆزوعی ئەو تەزویراتە بۆ نمونە لە ماوەیە پسکیتێک هات دەستگەیەکی پێوە بوو لەژێر لەزگەکە و بەروارێکی بەسەرچوونی پێ بوو بەسەرچوو بوو لە مانگی یانزەی 2022 بەسەرچوو بوو sample ەکەمان هێنا لای خۆمان پاراستمان لیژنەی باڵا خۆمان دەچین شوێنەکەمان دۆزیەوە و هەموو بەرهەمەکەمان لە بازاڕە کۆ کردەوە. هەمووی کۆکرایە و تەلەف کراوە. تەلەف کراوە. لە چ کاتێکا خاوەن مارکێت بەرپرسە بەرامبەر بە ئەو سەرپێچیانەی کە ئەنجامەیە؟ ڕەنگە بەشێکی بگەڕێنەوە بۆ خاوەن کۆگاکە، بەڵام ئەی لە چ کاتێکا خاوەن مارکێتەکە بۆ خۆی بەرپرسە بێ؟ خۆی خاوەن مارکێت ئەبێ پرۆسەیەکی هەیە لە دانانی خۆراک لەسەر ڕەفە، یەکەم بزانین پلەی گەرمیەکەی لە چ شوێنێکە بە ڕادە ڕەفەی هەر شوێنێکە و زائیدەن rotation ێک کات خۆراکی تازەیە نێ بەروە تازەیە نەیە بەسەر کۆنەکەیە. کۆنەکە بێنێتە پێش و تازەکە بڕواتە ینی بۆی بەسەر نەچێت جاری وای لە سەرڕەفەکە بەسەر کۆنەکانی بفرۆشی و تازەکان دواتر. ئەوەی کە بەرپرسە لەکەم کە لەسەر ڕەفە خۆراک بەسەرە چێ کێیە خاوەن مارکێتەکەیە ئەوە ئیجرائاتی لە تونی لەگەڵا ئەکرێت ئێمە. هەر بڕواکە لە یەک علبە بەسەرچوو سزای هەر دراوە، چونکە پشتی بەسەرچوودان بە هاوڵاتیان زیانی تەندروستی زۆر گەورە گەیەنێ، ناتوانین ئێمە چاوپۆشی لە لەو شتانە بکەین. و ئەگەر خۆراکێک خراپ بوو بوو مەسەلەن تەزویراتێک کرا بوو، ئێمە چینە شوێنەکە مارکێتەکە وتی کۆگاکەی ئێمە دوای کۆگاکە کەوین، کۆگاکە دەست دۆزیمانەوە ئیجراتی لەگەڵا ئەکرێت. بێگومان هەر ئەگەینە نەتیجەیەک کە کە بتوانین بڕی ئەو ئەو سەرکێشێ و سەرپێچێ بکەین. ئەو بابەتی تەزویرەکان کە ئاماژە پێدا کاک هیوا زۆرن کە کاری تەزویرەکرێ؟ وڵی بە چاو ئەوەی کە ئێمە بینیمانە پێشتر زۆر زۆر کەمن ئێستا جاری وا هەیە شوێنێکە حاڵەتە دروستە بێ هاوڵاتی دراوسێکە یەکسە تەلەفۆنە کاڵە گومانەکەین شتێکی وا ڕوو بدات زۆر زۆر کەمن ئەویش ئێستا لە خۆراکی بایعەکانە کە خەڵک نایخوات کۆمەڵی بازرگان دەستیان کردو بە فەردە گۆڕینەوانە بەوەش کۆنتترۆل کراوە بەس ئەوەی کە دوێنێ دەستمان بەسەرا کرد ئەوە ڕاست ئێمە ڕەفزمان کردو و نایەڵین لەبەرەوەی کە ئەم بستەیە ناوی نییە هیچی پێ نەگەیوە کامڵ نەبووە یا مەسەلەن ئەو فستق عەبیدەکەی کە بینیمە عەلی باباکی خۆمان پێڵێن هەر کۆن کۆن بوو بەڕاستی یعنی شتێ بوو شیاوی ئەوە نەبوو بکرێ بە عەلەبیش ئەم هاوڵاتی هەستاوە ڕەنگ لیمەدۆزی و نیشاستە نیشاستەکە بۆی کۆبێتەوە و یعنی وەکو وا پڕ بێتەوە ئەوە ئەمەی کردو ئەمە هەمووی تەزویراتن و لە ناو مارکێتا نەفرۆشە ئەمەڵێ بەتەما بووم دروستی کەم و بینێرم بۆ دەرەوەی پارێزگای سلێمانی ئێمە لە هەر شوێنێک بێت و لە سنووری دەسەڵاتی سلێمانیە نایەڵین هیچ شتێکی خراپ بچێت بە هیچ شوێنێکی بەڕاستی ئێمە مەجای ئەوە نایە چونکە ئەوانیش هاوڵاتی خۆمان و ئەوانیش مرۆڤن بەڕاستی ئەوە ئێمە لە ژێر ویژدانێکی قورسان کە نەیەڵین ئەو شتانەی بەلانی مرۆڤایەتەکەش لەبەر چاو بگیرێت. جا کاکی وار باسی تەزویرمان کرد مۆری گۆشتەکان تەزویرەکرێ؟ یان تۆزێ قورسە تەزویرکردنی پزیشکانی ڤێتەنەری زۆر جار باس لەوە کەن کاڵێن ئەو مۆرە تەزویرکردنی زۆر قورسە بەڵام هەنێ جار ئەبیستن هەڵێن ئەوەش تەزویرەکرێ. بەڵێ تەزویرێکمان گرت گۆشتی هندیەکە هەر لە هندستان لە مۆرەکەی لێدراوە هەر لە هندستان جا مۆرەکە فەرقی نییە؟ مۆرەکەی وا دروست کردبوو کە تۆ توایەوە تێکەڵ ببێت و هەستی پێ نەکەیت لەگەڵ بەست مشتەکانی بەڕاستی زۆر نزیک بوو لە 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 مۆرەکەی لای خۆمان سە ڕێنمایی تازە دەرچووە بۆ شێوازی لێدانی مۆر مۆرەکان زیاد کراون بۆی کە تەزویرات نەکرێت چکە ئێمە جاری وا هەیە ئەبینین حیوانێکی بێمۆرەیە نێت پەلێک لە مۆردارەکە لە شوێنێکی تروی خاتە پەنای بێمۆرەکەوە بەڵێ ئەڵێ پەلەی هی ئەوە نەخێر ئێستا هەر چوار پەلەکە مۆری لێدرێ هەر چواری. هەر چوار پەلەکە بۆ ئەوەی کە ئەو تەزویرە ئەو بیانوەش نەما بەس ئەو گۆشتە هندیە بەڕاستی ئەگەر ئەگەر وردبینی ئەو برادەری ڤێتەرنەری نەبوایە دەستخۆشی لێ ئەکەینەوە ئەگەر لیژنەکان سەعات دووی شەو ئێمە بڕوا بکە ئەو شوێنەمان دوو شەو نەخەوتینەوە لیژنەی باڵا دوو شەو خەریکی ئەو شەو بووین بەڕاستی کە بینیمان ئەو برادەرە نەبوایە وردبینی ئەو برادەرە نەبوایە کە ئەوە هەڵیایە وتیم گۆشتە گۆشتی بەستووە و دوای چوین سەرین گۆشتی هندیە. جا پزیشکێکی ڤێتەنەری بەو وردیی خۆیەوە بەو پسپۆڕیی خۆیەوانێ تۆزێک ڕەنگە ئەستەم بووبێت بۆی دەستنیشانی کات و بیدۆزێتەوە، هاوڵاتییەکی ئاسایی چۆن بتوانێ ئەوە بدۆزێتەوە، چۆن بیناسێتەوە؟ بەڵێ ئەخ لەوەیە لیژنەکانی ئێمە ئیشەکەی ئێمەیە کە ئەو شانە بکەین، یانی بەڕاستی ئێمە هاوڵاتی ناترسێنین. داوا ئەکەین هاوڵاتی تەنها هاوکار بێ گینا ئەوەی کە کردومانە خۆمان ئیشەکانی خۆمان ئەکەین و دڵنیاژین بە هاوڵاتیان. بەڵێ باشە خاڵێکی تر کاک هیوا پێم خۆش و باسی کەین لە ماوەی ڕابردوودا فرۆشتنی جۆرێک لە شیرینی بڵاو کرایەوە لە پەیجەکەی خۆتانە کە شێوەی لە جگەرا چوو ئەمە چی بوو چۆن بوو چۆن هاتبوو نێو هەرێمی کوردستانەوە پێم وابێت ڕێگە پێدراو نەبوو چۆن هاتبوو ئەمە لە جنوبەوە هاتبوو لە بارێک هاتبوو هاوڵاتێک گوتی نەمزانیوە کە لە بارەکە هەیە ئێمەش ئەبوایە بهاتایە نەمزانیوە لە بارەکە لە بارەکە هاتوو ئەبوایە بهاتایە بیوتە لیژنەکانی قایم قابل ئەم شتم بۆ هاتوو بە شێوازێکی زانستی بۆم تەلە بکەن نەک بیشارێتەوە و بەڵێ سزاماندا بەڵێ ئەم جگەرە کە هاتووە بۆ تێکدانی شیرازەی کۆمەڵگای کوردیە بەڕاستی یانی تۆ هەندێک شت هەیە. تێکدانی ئادابی گشتیە. کەواتە ئێوە ئەونەی لایەنە کۆمەڵایەتی و کلتوریەکەتان لەبەرچاو گرتبوو، لایەنە تەندروستەکەی هیچ کێشەیەکی نەبوو، دروستە؟ وەکو نوقڵەیە بوو، بەڵام وەکو شکڵەکەی شکڵی جگەرە بوو، هەر ڕێکخراوی پاکەتە جگەرەکەی لەسەر بوو، ناوی جگەرەکانی لەسەر بوو، یانی بەڕاستی کۆمەڵە ناوی بازرگانی جگەرەیشی لەسەر بوو پاکەتەکان هەموو، یانی ناوی بازرگانەکان ناکرێت بوترێت، هەموویان لەسەر بوو کە لە بازاڕا وەکو جگەرە هەیە لە بازاڕا. بەڵام ئێمە تەندروستی یاسای تەندروستی گشتی عراقی ئەڵێ هەر شتێک بۆ تێکدانی ئادابی گشتی بێت قەدەغەیە ئەم جگەرەش ئادابی گشتی نەک تێگەیە نەوەکانی ئایندە تێگەیە. ناڕاستەوخۆی مناڵان هانەیە بۆی کە لە جگەرە دەستەکانە خۆش بێ کاکیوا لە کۆتاییە هیچ شتێک ماوە کە باسمان نەکرد بێ پێتان خۆش بە باسی کەن. وەڵایی هەر سپاسی هاوڵاتیان دەکەین کە هاوکارمان بوون و هاوکاریشمان بوون و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی هەم هاوکار بوون لەگەڵمانە و بەڕێوەبەرایەتی یاسایی سلێمانی بەردەوام زانیاریە بە لیژنەکان سپاسیان دەکەین کە هاوکارێکی سەرەکی ئەو لیژنە ئەو لیژنە هاوبەشانەن. وانەمان نەماوە ئیشاڵا هەموو لای تەندروست باش بێ. بەڵێ دەستەکانە خۆش بێ کاک هیوا زۆر زۆر سپاس ماندوومان کردی سپاس بۆ هیوا ساڵح کە بەڕێزیان نوێنەری تەندروستی لە لیژنەی باڵای لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی سپاس بۆ تەواوی زانیاری و ڕوونکردنەوەکانە سپاس بۆ ئەوەی کە ئێوە بەردەوام بە بێ وچان هەر 44 لیژنەکە لە خزمەتی هاوڵاتیانان بە بێ وچان و بە بێ ئەوەی کە گوێ بەنە بۆنەکان لە بۆنەکانە هەڵبەت چالاکیەکانتان چڕترە بێتەوە دروستە؟ ماندوو نەبن لەشتان ساغ بێ. بەڵێ خۆشەویستان دەچینە لای بابەتێکی تر.